میوانداری خاتوونێکی دەست ڕەنگینمان کردووە کە دەست ڕەنگینە لە چێژ لێنانە، لە خواردن دروستکردنە، ئێستەش کۆمەڵێک لە خواردنەکانی هێناوە لەسەر ئەم مێزە بۆی داناوین، ئەو خاتوونەش خاتوو بێریڤان ئەنوەرە کە ئێستا لەگەڵمانە، ئەچینە لای بۆ ئەوەی کە لەسەر ئەزموونی کارکردنی لە ماوەی چەنێکە یانی لە کەیەکەوە دەستی کردووە بەم کارە قسە بکەین و هەروەها لەسەر ئەو تایبەتمەندێتیانەی کە خواردنەکانی ئەو لە خواردنی کەسەکانی تر جیا ئەکاتەوە گفتوگۆ ئەکەین لەگەڵی. خاتوو بێرڤان سڵاو لێ بێت و بەیانی باش. سڵاوتان لێبێ بەیانی ئێوەش باش. بەیانی باش زۆر بەخێر بێی. سوپاستان ئەکەم. سوپاس بۆ ئەوەی کە میوانداریتان کردم. هیوادارم کاتێکی خۆش بەرنە سەر لەگەڵ خواردنەکان و لەگەڵ خۆشمان. زۆر باشە خاتوو بێریڤان با هەر لە ئەزموونی بەڕێزتانەوە دەست پێ بکەین. ماوەی چەنێکە سەرقاڵی دروستکردنی ئەم خواردنانەی وەک کارێک بۆ خۆت دەستپێک لە کێکەوە دەستت پێکردووە و لە ئێستا بەردەوامی تۆ لە کارەکانتا تەنها لەنێو ماڵەکەی خۆتایە یاخود بە چ شێوازەکە ئەگەر باسێکی ئێمەمان بۆ بکەی؟ بەڵێ سپاست دەکەم. من سەرەتا سەرەتای ئیشکردنم لە شاگردیەوە بڵێن لە شاگردی مەتعەم بووم بەلێ. لە یەکێ لە مەتعەمەکانا یانی بە چای چێتی و بە سفرە چێتی و بەمانە دەستم پێ کرد دوایی بە دەزگاچی و تا دوایی بووم بە شێفێکی باشی خواردنە کوردەواریەکانی خواردنی بە تایبەت ناو سلێمانی ئیتر بە باشم زانی لە کاتی کرنتینەکە بۆ خۆم منیش بۆ یانی لە ماڵەوە دەست کەم بەم ئیشە لەبەر سەلامەتی خەڵک. بەڵێ زۆر باشە کەواتە دەستپێکی تۆ سەرەتا خۆت بە ئەزموونەکانا ڕۆشتووی کە چی پێویستە دروستکردنی ئەو خۆراکانەی یان خۆ ئەو خواردنە کوردەواریانەی کە ئێستا ڕۆژانە ئێمە لە ماڵەکانمانە هەیە خواردنی دەستی یەکێک بۆ دەستی یەکێکی کە جیاوازترە هەر یەکەو تام و چێژێکی کەی هەیە ئەو خواردنانەی کە تۆ ئەیکەی ئێستایا تا چەند دوورەکەی تۆ زۆرتر ڕۆن بەکار بێنی یاخود بە بەشێوە لە شێوەکان خواردنەکان تەندروست بێت کە خۆت ئەڵێی من شێفێکم ئێستا ئەتوانم کۆمەڵێ خواردنی جیاواز دروست کەم. بەڵێ یانی بۆ ئەوە شایەتم هەیە شایەتەکانیشم بینەری سناپەکەمن کە من ڕۆژانە بەدەر لەوەی کە خواردن و کەسابەتەکەم ئەمە با بڵێین ناوی کەسابەتی منە بەلێ. بەدەر لەوە من ڕۆژانە یانی چەند ڕێنمایی و فێرکاری خواردن و ئیشەکانم یانی چۆن بڵێی ئەڵێی ڕاستەوخۆیە ئەو دەقەیە کە ئەم خواردنە دروست دەکەم دای ئەنێم یانی لە دروست کردنی یاپراخەکەوە مەسەن کفتەکەوە فێرکاری هەمووی بۆنمونە حەڵوا من حەڵوای بۆ خێری تەعزێ و ئەو شتانەم زۆر زۆر هەیە. ئەمە لە زۆربەی بۆنەکانا بەکارێن حەڵوا. بەڵێ هەریسە ئەکەین ئەمە گەنمەکوتای خۆمانە هەریسە و ئیتر بەتەڵەب یانی بەتەڵەب ئیشەکەین زۆر زۆر یانی شتەکانی من گۆشتی خۆماڵیە. بەتایبەت وەکو ماڵەوەیە خەڵک زۆر لێمان ڕازیە یانی یەک جار داوای کات موستەحیلە دووبارە و سێبارە داوای ئەکاتەوە. زۆر باشە جا چەند گرنگی بە ڕۆن ئەی ڕۆن خاتوو بێریڤان چونکە ڕەنگە ڕۆنەکان زۆربەی جار گرفت دروست بکەن گەر بە شێوازێکی تەندروست بەکار نەهێنرێ یاخود ڕۆن بەکار ئەهێنیتەوە چەند جارێک یاخود چۆن چۆنیە گرنگی بەم بابەتە ئەدەی؟ بەڵێ زۆر زۆر ئەو شتانەی من بۆ نمونە بۆرەک و کوبۆ ئەم شتانە تا حەتا شتەکەش ئەگەر لە ڕۆنی کۆنا سوری کەیتەوە ڕەنگی ئەگۆڕێ ناشرینە بێ ڕاستە. ئینجا بە نیسبەت ڕۆنەکەشەوە من یانی داوام لە پڕۆفیسۆرێکی دکتۆر کردووە کە چ ڕۆنێک بەکار بێنم وە لە یانی سناپەکەش و لە فەیجەکەشم دامناوە کە ئەم ڕۆنە بەکار بێنن دوورکەونەوە لە ڕۆنی تورکی و نازانم ئەو ڕۆنانەی کە زیانی هەیە زۆر زۆر واتە گرنگیەکی زۆری پێ دەی. بە تایبەتیش یاپراخ ئەگەر ڕۆنەکەی باش نەبێت یەکسەر بۆنی یەت یان بۆن تامەکەی ئەگۆڕێ. یاپراخەکەمان زۆر زۆر تایبەتە توان تاقیشی کەنەوە. زۆر باش. باسی با باسی پێکهاتەی یاپراخەکە بکەین خاتوو بێریڤان وەکو سەرکۆش ئاماژەی پێکرد لە کوردەواری خۆمانا ئەڵێن دەساوی یەکێ بۆ یەکێکی تر فەرقی هەیە تامەکە فەرقی هەیە تۆ هیچ کەرەستەیەکی دیاریکراو هەیە کە تایبەت بێ بە خۆت تایبەت بێ بە ئەم کارەی کە ئێستا دەستت پێ کردووە حەز بکەی لە نێو یاپراخەکەی خۆتا بەکاری بهێنیت و لە تامی یاپراخی کەسانی تر جیای بکاتەوە؟ بەڵێ ئەتوانم بڵێم زۆر زۆر جیاوازە لەگەڵ یاپراخی ترا. کەرەستەکانی بەنموونە بەهاراتەکەی؟ بەهارات من لەگەڵ زۆر لەگەڵ بەهاراتانیم. واتە بەکاری نایەنی لە یاپراخە؟ زۆر بەکەمی یانی مەگەر بەس بیبەری ڕەش تۆزێک زیرە ئەویش جاری وایە زیرەکەشی تێناکەم زیاتر گۆشتی خۆماڵی و گرنگی بە گۆشت یانی کەمە ناو برنجەکەوە تامی برنجەکەم بە گۆشت خۆشەکەم. چ گۆشتێک خۆشە بۆ ناو یاپراخ زۆرتر؟ چ شوێنێکی؟ لە بەی سەر پەراسووی حەیوان. ئەڵێ پەراسوو بە قات قات دای بنێی تامێکی خۆشی. سەرکەوت کەواتە تامێکی یاپراخەکەمان تام یەکەم ئێستا داوام کرد لاوەکارانم ئەگەر بتوانن قاپێکمان بۆ بێنن هەتا قاپەکەمان بۆ ێنێ با من باسی ئەوە بکەم کفتەشە بۆ ێناوین ئەمڕۆ بەڵێ. ئەم شێوازی دروستکردنی کفتەیە بۆ پێم خۆشە ئەمە بە بڕوێشە ئەمە بە چی دروستت کردووە؟ ئەوە کفتەی برنجە. برنجە. بەڵێ. جیاوازیەکەی چییە لەگەڵ ئەو بڕوێش؟ جیاوازەکەی ئەوەیە کفتەی بڕێژ زوو حازرە بێ بەس کفتەی برنج ناسکترە هەم خۆشترە لە تامیشا فەرقی هەیە لەگەڵ بڕەشەکە بەڵام تۆزێک لە کاتی دروستکردنا بڵێین تۆزە قورسترە چونکە ئەوە نیە برنجەکە وەکو بڕەشەکە نیە خێرا بێ بەدەستەوە. ڕاستە ڕاستە جا با سەرکۆ با دانەیەکیان بشکێنین بزانین چەند ناسکە چونکە ئەڵێن بەردەوام کفتە مواسەفاتە زۆر مهمەکەی ئەوەیە کە هەتاوەکو ناسک بێت. ئەبێ تەنک بێت. بەڵێ بێگومان جا ئەبێ بەردەوامیش ئاگاو لێ بێ هەڵنەوەشێ لە مەنجەڵەکەیا و. کفتەی من قەت هەڵناوەشێ. قەت هەڵنەوەشاوە یانی هەر جارێ کردووتە هیچی هەڵنەوەشاوە. قەت قەت زۆر باشە. باشە بۆچی خاتوو بێریڤان بابەتێکی جوان بوو سەرکۆ باست کرد چونک ڕەنگە زۆربەی خاتوونەکان گرفتیان لەگەڵ ئەوە هەبێ کە کفتەکانیان هەڵئەوەشێ هیچ هەنگاوێک هەیە تۆ لە کاتی دروستکردنی کفتەکە بیگریتە بەر بۆ ئەوەی تووشی ئەوە نەبی کفتەکانە هەڵوەشێ؟ بەڵێ ئەگەر هەموو جارێ وەکو ئەو جارانەی کە من ڕێنماییم یاوە وتومە بەم شێوەیە هەویرەکە بشێلن بڵێ منیش لە کەسانی ترەوە فێر بووم لە شێفی زۆر بەتواناتر و بە یانی لە ئافرەتی بەتەمەنتر لەبەر دەستیا ئیشم کردووە لەوانەوە فێر بووم. گرنگی ئەوەیە کە گۆشتەکەت نابێ بە هیچ شێوەیە چەور بێ ئەوەی کە ئەیکەیتە ناو برنجەکەوە بڵێین هەویرەکەوە و زایدە نەبێت یانی زۆر زۆر بیشێلی کاتی خۆی بە دەستکەوان دائەنیشتن یانی ئەگەر لە ساڵێکا هی وا هەبووە دوو جار کفتەی کردووە. بەڵام تام و چێژێکی خۆشی هەبوو. تەبعەن ئێستا هەموو شتێک گۆڕاوە بەخوا. ئێستا مەکینە هەیە خێرا ئەیکەم بە مەکینەکە باشە شێوازی دروست کردنەکەی من شتێکم بیستووە ئەڵێ ئەبێ کاتێک کە کفتەکە خڕ ئەکەی ئەو هەوایەی کە لە نێو کفتەکە هەیە دەربچێت بۆ ئەوەی کە تووشی هەڵوەشان نەبێ. قوتت یانی کفتەکان خڕ کەیتەوە تا هەواکەی دەر ئەگە هەواکەی دەرنەچێ لە کاتی کوڵانە لەو بەشەی کە هەواکەی تیایە کفتەکەت ئەکرێتەوە و ئەتەقێ. زۆر باشە جا ئێستا سەرکۆ یاپراخەکە تاقی ئەکاتەوە. ئەرەوەڵا تاقی با قاپێکیش لێرا بێ گەر تۆش ویستت شتێک تاقی کەیتەوە. دەستت خۆش بێ. باش با باسێکی بۆرەکەکەش بکەین. پێم وابێ ئەمەیان بۆرەکە. بۆرەکی چییە ئەگەر ئاماژەیەکی پێ بکەی یانی بۆرەکەکە ناوەکەی چی تیایە؟ سێ چوار جۆر بۆرەک دروست دەکەین، بۆرەک دروست دەکەین بەس پەنیر و سەوزەیە، بۆرەکمان هەیە قیمە و سەوزەیە، بۆرەکمان هەیە پەنیر و قیمەش و سەوزەشە. خوا زیاتر لەسەر کامیانە؟ پەنیرەکە و سەوزە و قیمەکە کە بەیەکەوە ها بە مشەکەلی تێکەڵیان ئەکەم دروستی ئەکەم تامێکی زۆر زۆر شتوان تاقیکەنەوە. زۆر بەتامە. عافیەت دەبێ. تامێکی تایبەتی هەیە. جا دایمەش ڵێن لای خۆمان ئەڵێن گۆشت لە هەرچیەکا بێ تامیشی خۆشە کە ئەمیش گۆشتی تێکردووە تامەکەی زۆر زۆر تایبەتە. بە ڕەزیلی نایکەم زۆر زۆر یانی لە ئێستا کە دۆلاریش بەرزە من پێم وابێ زۆر ئیسفادەیەکی وا ناکەم بەس قەت دڵم نایە شت کەم بکەمەوە گۆشت و یانی ڕەزیلی لە دروستکردنی خواردنا بکەم زۆر بە ئا من هەتا گۆشتەکەش خۆم ئەیەم لە مەکینە و لە بیدایەتەوە. بۆ دروستکردنی شفتەکەش بە هەمان شێوە؟ هەمووی هەمووی خۆم قیمەکە. واتە قیمەی شفتەکە خۆت دروستی ئەکەی؟ بەڵێ بەڵێ هەمووی ئەوە خەڵک شایەتم هەیە لێرە. شفتەکە تاقیکەی تۆ؟ نا پێم وابێ من تاقی نەکەمەوە. من زۆر حەزەکەم خواردنەکانە تاقیکەمەوە بەس ئەمڕۆ لە دایتێکی دیاریکراوی خۆمام ناتوانم تاقیکەمەوە دەستت خۆش بێ. باسی ئەمەمان کرد ئەژین بۆرەک. باسی بۆرەکەکەی کرد. ئەڵێن زۆر چەورە وایە؟ ئەتوانی بە فڕنیش بیکەی. ئەتوانی تاقی کەیتەوە سەرکۆ بزانە چەورە. ئەتوانی بە فڕن بیکەی بەس تر من کلێنس دانم بەخوا تاوەکو یانی چەورەکەی هەڵەمژێ. باشە خاتوو بێریڤان وتت قیمەی شفتەکەش خۆم دروستی ئەکەم. هەموو ئەو قیمانەی کە خۆم بەکارێنم گۆشتی خۆماڵیە. باش ئەبێ ئەبێ چۆن بێ قیمەی شفتە چونکە ڕەنگە هەرێ کەس ئەبێ گرفتیان نەبێ لە دروست کردنی شفتە. قیمەی شفتە زۆر جار وتومە نابێ نە وشک بێ نە چەوریش بێ زۆر ئەبێ وەسەت بێ. یەنی ئەگەر قیمەی شفتە لەبەی سەرپەراسوی تیابێ شفتەکان هەڵناوەشێ خۆی تۆزە دەزوویەکی تیایە جا دایم تامەکەشی ئەچێتەوە وەکو کەباب یانی تامی کەباب ئەیا. دەستت خۆش بێت جا من حەزەکەم ئەگەر هاوکارانم بتوانن ئەم بۆرەکە سەوزەی تیایە. سەوزەی تیایە چی و چییە پێکهاتەکانی؟ مەعدەنوس و کەرەوز و پەنیر و قیمەی تیایە. ئەو تامەی مەعدەنوسەکەیە تامێکی خۆشی هەیە. زۆر باشە دەست خۆش پێشتر چۆن نانەکەی بۆ ئامادە ئەکەیت؟ وەڵای نانەکەی حازرە چونکە من مەجالم نیە ئەوە نیە ئیش و کارم ئێستا ئاسانکاری کراوە نانەکەی لە. مارکێتەکان ئەکڕم ئیتر یەمەوە لە ماڵەوە خۆم ئەم شتانەی بۆ دروست دەکەم و بە سەریع یانی بەردەوام شتی مجەمیدەمان هەیە کو بۆ شفتە و بۆرەک. زۆر باشە. باشە با باسێکی گەنمە کوتاوەکەش بکەین خاتوو بێریڤان. گەنمە کوتاوەکەش بێگومان شێوازێکی زۆر زۆر جوانی هەیە پێکهاتەی گەنمە کوتاو چی تێ؟ جا ئەمە بۆ زستان خۆشە. وەڵا ئەوە هەموو کاتێک خۆشە زۆر زۆر. ئەوە گەر گەنمەکە شەو ئەیشۆیتەوە جوان تا بەیانی لە ئاوا بێ دوایی گەنمەکە خەیتە سەر ئاگر پیاز و بیبەری تونی وردکراو و بۆم سور کردۆتەوە کردومە بە سەریا و دواییش نۆکی کوڵاو و گۆشتی کوڵاوی لەگەڵا تێکەی لەگەڵی ئەکوڵێ جوان جوان. ئەمە ئەکەوێتەوە سەر خواستی خۆت بەدەر لە نۆک پێکهاتە. ئەتوانی. بۆ نمونە پاقلەمەنیەکان زیاتر فاسۆلیا تێ بکرێت؟ فاسۆلیا نا هەر نۆکی تێ کراوە. تەنها نۆکی تێ ئەکرێ؟ بەڵێ بەڵێ. باشە هیچ بەهاراتێکی تێ ئەکرێ؟ هیچ. باشە با باسێکی نانی تیریش بکەین ئێستا زۆر کەم بۆتەوە چونکە لەبەرئەوەی تۆزێ ئەرکی لە ماڵان کەم کرۆ بەس نانی تیری بۆ خۆی لە خۆیا زۆر تەندروستتریشە ئەنجا لەگەڵ ئەوەشا ڕەشکەی تیایە کە ئەویش کۆمەڵێ سوود و بەهای خۆراکی و خۆشی هەیە و ئەمە زۆر دەردی خۆمان ئەڵێ زۆر ینیشە ناکات یانی زۆر قورست ناکات لەگەڵ خواردنا بیخۆی خواردنێکی نانەکەی زۆر زۆر باشە و نازانم بە چێژ ئێستا زۆر گرنگی پێ نادرێ بۆچی؟ وەڵا ئیتر کێتەوە سەر تەمەڵی هەمووی هەموو تەمەڵیە. لە ماڵا پەرەمێز یان ساج و پەرەمێز دانێ. بەخوا من ئێستا شەمە دڵم نایە یان هەر هەموو شتێکم هەیە. کەواتە نانەکەش دروست دەکەی خۆت؟ نەوەڵا ئەوە ڕەفیقێکی خۆم ئیشی نانەکە نان تیری دڵی هێڵە ئەوە ئافرەتێکی خانومانە نانەکەی ئەتوانم بڵێم یانی. دەرەجە یەکە زۆر زۆر باشە من لێی ڕازیم. وەکو دواین پرسیار با بزانین شوێنی کارکردنی تۆ چێ لە کوێیە و کێت لەگەڵا کارەکات هەر خۆ بە تەنیا دروستەکەی یاخود چەند کەسێکت لەگەڵایە و چۆن ئەتوانێ خەڵک ئەگەر ئێستا بینەری ئێمە بێ بتوانێ ئەو خواردنانە بەدەست بێنێ کە لەلای بەڕێزتە؟ بەڵێ سەرتا بۆ داواکردنی ئەم خواردنانە من لە ڕێی page ی شێف بێریڤان لە سناپ و ئینستاگرام و فەیسبووک ئەتوان بینەرمان بن و ژمارە تەلەفون و ئەو شتانەی لەسەرە ئێمە بڵێی من بەشێکی ماڵەکەی خۆمم جیا کردۆتەوە و هەموو ئەو ئەدەواتانەی کە پێویستن دامناوە و دوو هاوکاریشم هەیە لە ماڵەوە ڕۆژانە ئێمە لە سعە هەشتی بەیانیەوە هەتاوەکو حەوتی ئێوارە کارەکەین. دەستان خۆش بێ سپاس دەستەکانتان خۆش بێ خاتوونێکی سەرکەوتوو ئومێدەکەم کە کارەکەت گەورەتر بکەی سەرکەوتنی زیاتر بەدەست بهێنی سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ لەگەڵمان بوویت. سوپاس بۆ ئێوەش کە میوانداری منتان کرد زۆر سوپاس. دەستەکانت خۆش بێت.